بەڕێزان لە هەردەگە گینەر و بیسری هەواڵەکانی تیشکتیوین هیوامان شادی و سەرکەوتنتان لەگەڵ مامن بۆ هەواڵەکانی ئەمڕۆ یەکشەمە 28 جوازەردان سەرەتاش سەردێری چەند هەواڵێک بەرز ڕاگرتنی یادی شەهیدانی هەماسەی قەرەسەقەر تاوتوێکردنی پرسی ڕۆژهەڵات و ڕاسان لە یەکێتی ئوروپادا دەست بەسەرکردنی دوو هاوڵاتی دیکەی کورد لە مەریوان ئەندامان و لە ئەنگران حزبی دیموکراتی کوردستانی ئێران لە ساڕۆژی شەهیدانی ڕاسان لە شاری شنۆ یادی هەماسە خولقێنەرانی قەرەسەقەلیان بەرز ڕاگرت شەوی 26 لەسەر 27 جۆزەردان و لە ساڕۆژی قارەمانەتی نواندنی هەماسە خولقێنەرانی قەرەسەقەلی شنۆ ئەندامانی حزب لە یەکێک لە بەرزایەکانی ئەم شارە بەڵێنی درێژەدان بە ڕێبازی پرسەروەری شەهیدانیان نوێ کردەوە و لە پەیامێکدا ڕوو لە ڕۆحی بەرزی شەهیدانی شنۆ ڕایان گەیاند دیسان مێژووی خوێنی سمکۆتان بە دڵۆپ دڵۆپی خوێنتان تۆمار کرد پەیمانی وەفاداری بە ڕێباز و خوێنتان نوێ دەکەینەوە و تا سەر درێژە دەری ڕێگاکەتان دەبین چەند ڕۆژ پێش ئێستاش تێکۆشەرانی دیموکرات بۆ ڕێزگرتن لە قارەمانەتی شەهیدانی ڕاسان لە شاری شنۆ و ئەمەگناسی بە ڕێبازیان لە ساڕۆژی شەهیدکرانی پۆلێک لە پێشمەرگەکانی حزبی دیموکرات تاجێک گوڵینەیان لە شوێنی قارەمانەتی نواندەکە دانا ڕۆژی 26 زۆزەردانی ساڵی 95 هەتاوی تیمێک لە پێشمەرگەکانی حزبی دیموکرات لە شاری شنۆ لە گوندی قەرەسەقەڵ لە کاتی ئەنجامدانی هەندێک مەموریەتی سیاسی و تەشکیلاتی کەوتنە بەر هێرشی هێزەکانی سپای تەرۆریستی پاسدارانی ڕژیمی ئێران و لە شەڕێکی قارەمانانەدا بەداخەوە 6 پێشمەرگەی حزبی دیموکرات شەهید بوون و ژمارەیەکی بەرچاویش لە جاش و بەکرێگیراوەکانی ڕژیم کوژران نوێنەری حزبی دیموکراتی کوردستانی ئێران لە وڵاتی بێلژیک وێڕای بەرپرسی یەکێتی لاوان لە وڵاتە پرسی ڕۆژهەڵات و ڕاسانان لە یەکێتی ئوروپادا تاوتوێ کرد ڕۆژی پێنجشەمە ڕێکەوتی 25 جۆزەردان کاوا ئاهەنگەری نوێنەری حزبی دیموکرات لە بێلژیک و سامان ئامانپور بەرپرسی یەکێتی لاوان لە وڵاتە لەگەڵ نیکۆلا رینالدی بەرپرسی بەشی ئاسیای پەیوەندیە نێودەوڵەتیەکانی یەکێتی ئوروپا دیداریان کرد لەم دیدارەدا کە لە دەفتەری کاری نیکۆلا رینالدی لە بروکسل پێکهات کۆمەڵێک پرس و باس لە نێوان هەردوو لایەندا هاتە ئاراوە لەم دیدارەدا سەرەتا کاوا ئاهەنگەری نوێنەری حزبی دیموکرات لە وڵاتی بێلژیک وێڕای ئاماژە بە دامەزراندنی حزبی دیموکرات و مێژووی خەباتی نەتەوایەتی کورد لە ئێران و پێکهاتەی نەتەوەیی ئێران باسی لە خۆناغی نوێی خەبات لە ڕۆژهەڵات کرد کە بەڕاسان ناودێرکراوە ئاهەنگەری لە درێژەی باسەکەیدا باسی ئاڵوگۆڕی ناوچە و نێوخۆی ئێرانی کرد و لەو پەیوەندیدا وێڕای باسێک لەسەر چۆنیەتی دۆخی ژیانی گەلانی ئێران جەختی لەسەر دۆخی سیاسی و سەرکوت و زەبروزەنگی ڕژیم بە نیسبەت گەلانی ئێران بە گشتی و کورد بە تایبەتی کرد بەشێکی دیکەی باسەکانی نوێنەری حزبی دیموکرات ڕووی لە چۆنیەتی دەستێوەردانی سپای پاسدارانی ڕژیم لە ناوچە و دەستێبردنی سپا لە هەموو ڕەهەندێکی سیاسی فەرهەنگی ئاینی ئابووری و ماڵی ئەمنیەتی و کۆمەڵایەتی لە نێوخۆی ئێران کرد لە درێژەی ئەم دیدارەدا ئاهەنگەری باسی لە کۆمەڵێک بەڵگە و ڕێککەوتنی نێودەوڵەتی وەک جارنامەی مافی مرۆڤ و باخی کۆنڤانسیۆنە نێودەوڵەتیەکان کرد کە ئەگەرچی کۆماری ئیسلامی واژۆی کردوون بەڵام لە ئێراندا بەڕێوە ناچن دواتر نیکۆلا رینالدی سەبارەت بە قسەکانی کاوا ئاهەنگەری بۆ چوونی خۆی و تیمی هاوکاری باس کرد و هیوای خواست لە دانوستاندن و دیالۆگی نێوان ڕۆژاوا و ئێران کە بەرجام ترۆپکی ئەو دیالۆگە بوو بتوانێ یارمەتیدەری کرانەوەی سیاسی و بەرژەوەندی زیاتر لە ئێراندا و بە قازانجی کۆمەڵانی خەڵک بێ نیکۆلا رینالدی لە درێژەی باسەکانیدا ئاماژەی بەو کار و هەنگاوانە کرد کە پارلەمانی ئوروپا تا ئێستا سەبارەت بە کەمەنەتەوەکان و کەمە ئاینەکانی نێو ئێران هەڵیگرتوون و پێی وابوو کە دیسان دەبێت لەسەر چۆنیەتی ڕەوشی مافی مرۆڤ لە نێو ئێراندا کار بکرێت لە کۆتاییدا هاوڕێی ئاهەنگەری وێڕای جەختکردنەوە لەسەر بنەما و پێوەرە جیهانیەکان هیوای خواست کە یەکێتی ئوروپا لە گفتوگۆکانی خۆیدا لەگەڵ لایەنی ئێرانی پرسی مافی مرۆڤ و بەها جیهانیەکان بخەنەوە نێو دەستوری کار و باسیان لێ بکرێت دوولاوی کوردی خەڵکی ئاوایی نێ سەر بە شاری مەریوان لەلایەن هێزە ئەمنیەتەکانی ڕژیمی ئیسلامی ئێرانەوە دەست بەسەر کران
لچن روژی رابردو دا دو لاوی کردستانی روشالات خلکی گوندی نی مریوان للاین نوانده امنیتکانی حکومت و لنوشاری مریوان دست بسر کرانو تا استش لحوکاری گیرانیان زانیاری اک بلاونه کراواتوا. بپی دوین زانیاریکان شناسی ام گیراوانه بریتیلا امیر ارجنگی کوری مختار که پیشه نوبراو پیشه آزاد بو و هر وحا باسید بشتم. تا استا لحوکارو شونی را گیرانی او دو کسا زانیاریک بلاونه بوتوا. لا روژانی رابردو دا هز امنیتکانی حکومت لپیوندی لگر روداوکانی چند روژی رابردو شاری تاران لا شارکانی سردشت، بوکان، سقز، پیرانشار و روانسر جماره یک حولاتی خلکی او شارانه اندست بسر کردوا. پیشتریش نواندکانی دا کوکیکاری مافکانی مروب هشداری اندابو که اگری رشبگیری لشارکانی کردستان به بیانوی روبرو گونوی ترور بونی هیا رکخراوی دا کوکی لمافی مروبی کردستان به بلاو کرنوی بیان نامه یک دا نپالی وشه تروریست و کسانی تروریست و اندامانی گروپی داعش و خلکی کرد و بزرگنوی مدنی و سیاسیکانی کردستانی روشالاتی به ناروا و بلاو کردنوی توی رق و قیندجی خلکی کردزانی بو دعواکاری کتایی هنان بو حول تجی لرقانه بو. هر و هر رکوتی 25 جوزردن نونری کومالی مافی مرووی کردستانی ایران جنف لسیوپنجومین دانشتنی شورای مافی مرووی رکراوی نتوی گرتوی کن باسکی لسر زندانیانی سیاسی ل ایران کرده بو نگرانی خوی سبارت به زوربونی دست بسر کردنی حولاتیانی کردو کجرانی کلبران لس سنورکان ل لاین حکومتی ایران و در بری. دواشی کرده بو که کمیسیونی لکالینوا بو حلسنگندنی برادوخی مفی مروو ل ایران پک پندرد. کتبی تیروکی ناتواو که لکالینوا کوکرنوی مریم حسین خاها للام بهار حسینی اندام حزب دموکراتی کردستانی ایران و ورجر را سرزمانی کردی. چیروکی ناتواو برهمه که تویجی نوائی و لیکوالی نوائی سبارد به 10 سالی رش لعدام و رشکوژی لیران دا که به دهی رشی 60 ناسراو. برای و بری پروژه او کتبه خاتو شادی صدرو او برهمه للاین رکراوی داد پروری با ایران و که رکراوی که مافی مرووی نحکومی اهلیه لطاراو گل چاب دراو. بهار حسینی شاعر و اندامی حزب دموکراتی کردستان ایران او کتابی لفارسی و ورگی راوت سرزمانی کردی و بچاپی گیندوا. بهار حسینی سبارت با کتابه با کردستان میدیای ود هم کتابه هاواری بلگمند کراوی دایکانو بنماله هزاران زندانی سیاسیه که لده شستی حتاوی دا لیران و بتایبد لحاوینی رشی شست و خود دا کومل کش کرانو لگوره با کوملکان دا دفن کران. باز لو گورستانانه دکات که للاین دولت و نوی لعنت آبادیان لسردان را بلام بنماله اعدام کراوکان بخاوران ناساندیانن. نابراو گوتیشی هم کتیبه دتوانید هندر و سرطایگ بید با توی جینوی که بربلاو سبارت به زندانیانی سیاسی اعدام کراوی کرد لماوی زیادت لسی دید سلات دارتی کماری اسلامی دو بطیبتی اعدام کراو کردکانی دی شستی هتاوی لا ایران. خوالبارین لپارزگاه شارکانی کردستان دستی پیه کرده و به جوره که کشو هوای شار ایلام به های او خوالبارین و قیراناوی وصف کرده و. به های بارین و حتنی شپو لگل خاک و خوال لپارزگاه شارکانی کردستانی روشالات به تایبت پارزگاه ایلام و کمیشه دوخی قیراناوی بوا. حوالداری مهلو باره و بلاوی کرده توا کشه خوالبارین ماو ماو دست پیده کرده و لپیدشکانی ولاتی عراق و عربستان و سرحال داد. شایانی باسه که اخباران لپرزگه ایلم لنیوی رژه ستاندرد زیاد ترم. کشه خولبارین ماوی ده ساله لو پرزگه بردوامو او کشه چارسر نکراوه. وردی لکانی توزو خول به دیان جوری نخوشینو به تایبت شیرپنجه به دوی خوینده دینن. ماوی دو دهیه که کشه توزو خول لورزی گرمه ده جیانو گزرانی خلکی پرزگه کنی کردستانی ایرانی تک دوو حکومتیش هیچ هنگاوک با چارسری او کشه حل نگرد. لو پیوندیه دا چالکانی سیاسی کمالایتی و نوسرانی کرد سر رای رخنه توند لبر پرسانی حکومتی ایران لا همبر به میدیای نکردنی او کشه نارضایتی اندر بریوا. برزان بیارمتی او کارانم حوالکانی امروم لستوی حوالکانی تیشکوا پیشکش کردن تا بگشنوی که دیکه هر شد.